دەگەڕێین لە تەوەرێکی دیکەی پرۆگرامەکەدا باس لە بنیادنانی باخێکی سەرکەوتوو و باخێکی زانستیاناکەین چۆن ڕەز و باخێکی زانستیانە بنیاد بنین لە ئەو زەویەی کە لەبەر دەستمانە هەروەها هۆکارەکانی خراپبوونی بەرهەمە کشتوکاڵیەکان بۆچی ئەگەڕێتەوە گفتوگۆی تەواوی ئەم تەوەرانەکەین و ئەشپرسین سەعاتی سەرما چییە کە دڵنیام ئێوەش پرسیارتان نادروست بووە کە سەعاتی سەرما چییە وەڵامی هەموو ئەمانە لە میوانەکەمان وەرەگرین ئەویش بەڕێز لوقمان عومەر بەڕێوبەری کشتوکاڵی پێشکەوتوو کاک لوقمان سڵاوت لێبێ بەخێر سڵاو لێوە سوپاستان بەخێر بێن. کاک لوقمان با بەوە دەست پێ بکەین کە گەر زەویەکمان لەبەردەستا بێت ڕووبەریک زەویمان لەبەردەستا بێت چۆن باخێک یان ڕەزێکی سەرکەوتوو یا زانستیانەی تیادا بنیات بنێین؟ سوپاس بۆ ئێوە، سوپاس بۆ بینەرەکانی کوردسات. دیارە ئەبێ یەکەم جار دەستنیشانی ئەو شوێنە بکەین کە ئەمانەوێ باخکەی تیا بنیات بنێین. خۆشبەختانە وڵاتی ئێمە وڵاتێکی گونجاوە بۆ بواری باخداری. دەستنیشانکردنی شوێن دیارە دوو جۆر باخ لە وڵاتی ئێمە هەیە، هەندێک باخمان هەیە کە پێیان ئەوترێ باخی شەخسی، ئەو خەڵکانە ئەیانکەن بۆ ئیسراحەتی خۆیان، ئەمە جیاوازە لەوەی کە بێی بە شێوەیەکی زانستی باخێکی تیجاری بۆ بۆ بازاڕکردن بۆ داهات بنیات بنێی. پێش ئەوەی دەست بە بنیاتنانی باخەکە بکەین، ئەو جێگەی کە ئەمانەوێ دەستنیشانی بکەین باخەکەی لێ بنیات بنێین پێویستە هەندێ هەنگاو هەیە بینێین. یەکێ لەو هەنگاوانە ئەوەی کە زۆر گرنگە کەش و ئاووهەوای مەنتیقەکەیە. کەش و ئاووهەوا ئەگەر بێین بە وردی باسی کەش و ئاووهەوا بکەین ئەبێ بزانین لەو ناوچەی ئێمە ساڵانە چەنە باران ئەبارێ، مەعەدەلی باران بارینی ساڵانەمان چەنەیە، چونکە ڕێژەی باران بارین کارەکاتە سەر ڕواندنی دارەکانمان بە شێوەیەکی زانستی. خاڵێکی کە ئەبێ بزانین پلەی گەرمای ناوچەکەمان چەنە، پلەی گەرما لە لە هاوینا چەنە و لە زستانا چەنە و مەعەدەل چەنە یەتە ژێر سفرەوە بۆ ئەوەی کە بە شێوەیەکی باش بیری لێ بکەینەوە چونکە گرفتی کەش و ئاووهەوا وەکو خراپی خاک یاخود چارەسەرکردنی دەردێکی کشتوکاڵی نییە دارەکان هەموویان باشن بەڵام ئەبێ دارەکان لە شوێنی گونجاوی خۆیانا بڕوێندرێن. دوای ئەوەی کە زانیمان پلەی گەرمای ناوچەکەمان چەنە، تەنانەت ئەبێ بزانین بای مەنتیقەکە چەنەیە، چەنەمان ڕەشەبا هەیە، خێرایی با لە ناوچەکە چەنە، ئەبێ بزانین تیشکی خۆرمان چەنە، چونکە لە وڵاتی ئێمە جیاوازیەکی زۆرمان هەیە لە تیشکی خۆری نێوان زستان و هاوین، بۆ نموونە لە ناوچەیەکی وەکو شارباژێڕ مەعەدەلی تیشکی خۆرمان لە زستانا پێنج سەعاتە بەڵام لە هاوینا ئەچێتە دە سەعات و ئەوەنە زیاتر لە دە سەعات ئەبێ بیر لەوە بکەیت چونکە هەموو ئەم هەموو ئەم فاکتەرانە تەئسیر لە بەرهەمەکە تەکا تەئسیر لە لە مانەوەی بەرهەمەکە کا لە وشکبوونی بەرهەمەکە ئەکا لە زیادبوونی نەخۆشیەکانە ئەبێ هەموو ئەمانە ڕەچاو بکەین بزانین و بزانین خاڵێکی زۆر گرنگ هەیە ئەبێ بزانین سەعاتی سەرما لە ناوچەکەمان چەنە. ئەوە گرنگە سەعاتی سەرما چییە؟ خۆی سەعاتی سەرما چییە؟ سەعاتی سەرما تەبعەن درەختە گەڵاوەریوەکان پێویستیان بە پشووە، تایبەتمەندییەکی ویراسی هەیە، تایبەتمەندییەکی بۆماوەیی هەیە لە درەختە گەڵاوەریوەکانا کە ئەم درەختانە لە زستانا کاتێک لە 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 پایزا سەرما دێ ئەم درەختانە پشوو ئەیەن لە پێناوی مانەوەیانا پشوو ئەیەن چونکە خۆ ئەگەر ئەم درەختانە کاتێک کە پلەی گەرما یەتە ژێر سفرەوە بەردەوام بن بەو شێوەیە ئەم درەختانە تووشی وشکبوون و سەرمابردە بن. ئەمە سیفەتێکی بۆماوەییە لە درەختە گەڵا وەریوەکانە. دیارە گۆپکەکان، گۆپکەی هەم گەشە و هەم گۆپکەی بەرەکان لە گەشە ئەوەستن کە ئەم ماوەیە پێی ئەوترێ فەترەی ڕاحە واتە پشوودان، پشوودانی درەختە گەڵاوەریوەکان. هەر ئەوەی کە پێی ئەوترێت سوڕی متبوون مامۆستا؟ نە دوو شت هەیە سوڕی متبوون جیاوازە لە پشوودان یانی دوو شتی جیاوازە سوڕی متبوون لە لە گیاندارەکانە هەیە سوڕی متبوون لە نەباتاتیشا هەیە لە تۆوەکانە هەیە بەڵام لە ناو درەختەکانە ئەمە پێوترێ فەترەی پشوودان گەڵاکانە وەرن لە پایزاوە گۆپکەکان ئەوەستن گۆپکەکانی هەم گەشە و هەم. ئەوانەی کە لە بەهاری داهاتووە ئەبن بە بەر ئەم گۆپکانە لە گەشە ئەوەستن. بۆ کرانەوەی ئەم گۆپکانە لە بەهارا پێویستی بە سەعاتی سەرمایە درەختەکانمان هەر درەختە و بە میقدارێکی جیاواز پێویستی بە سەعاتی سەرمایە نەک تەنها درەختە گەڵاوەریوەکان ئەو درەختانەش کە لەم ناوچانەی ئێمە ئەڕوێن و گەڵاکانیان سەوزە هەندێکیان پێویستیان بە سەعاتی بڕودە هەیە بۆ نمونە داری زەیتون پێویستی بە 100 بۆ 150 سەعات سەعاتی بڕودە هەیە سەعاتی سەرما ئەبێ پلەی گەرما لە حەوت point دوو بۆ خوارەوە بێ ئەبێ پلەی گەرما لە حەوت point دوو بۆ خوارەوە ئەمە پێ وترێت سەعاتی سەرما واتە بۆ نمونە دارێکی گوێز تاوان ئەم ئەم ژمارانە لە ناوچەیەک بۆ ناوچەیەکی کە ئەگۆڕێ لە سنفێک بۆ سنفێکی کە ئەم سەعاتی بڕودە ئەگۆڕێ بۆ نمونە داری سێومان هەیە 600 سەعاتی پێویستە بەڵام داری سێویشمان هەیە سنفمان هەیە 1400 سەعاتی پێویستە تەنانەت سەعاتی بڕودە لە لە سنفێکیشا لە وڵاتێکەوە بۆ وڵاتێکی کە جیاوازە. بەحسێکم خوێندەوە باسی سنفێکی هەڵوژە ئەکا، سەعاتی بڕودەکەی لە ئەفریقیا جیاوازە، لە ئەوروپا جیاوازە، لە ئەمریکا جیاوازە. یانی سەعاتی بڕودە لە لە هەمان سنفیشا جیاوازە. تەنانەت توێژینەوەیەک کرابوو لە سوریا لەسەر هەندێ نەوعی فستق، داری بستە، تەنانەت سەعاتی بڕودە لە بەینی داری نێرە و مێیەکانیشا لە هەمان سنفا جیاواز. داری مێ نێرەکان کەمتریان پێویست بە سەعاتی بڕودە بوو بەراورد بە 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 داری نێرەکان. لەبەر ئەوە ئەم درەختانە بۆ ئەوەی سەعاتی بڕودە ئەمە پێویستی سەعاتی بڕودەیە بۆ درەختەکان. ئەگەر سەعاتی بڕودە سەعاتی سەرمای پێویست نەبێ گۆپکەکان وەک پێویست ناکرێنەوە. گوڵەکە دارەکانمان بەر کەمەگرن، تەنانەت گرفت بۆ پیتاندنی گوڵەکانیشمان دروست دەبێ و ئەگەر درەختەکانیش تەنانەت بەرێکی کەم بگرن بەرەکانیان باش نابن. واتە سەعاتی برودە، سەعاتی سەرما پێویستە بۆ ئەوەی گوڵەکانمان لە فەترەی پشوودان بێنە دەرەوە. گۆپکەکان لە فەترەی پشوودان بێنە دەرەوە. تەمەن سەعاتی سەرما وەکو وتمان لە خوار حەوت point دوو بۆ خوارەوە بە سەعاتی سەرما حساب ئەکرێ بۆ نمونە ئێستا کەش و هەوای ئەم 24 سەعاتە لە خوار ئەوەنەوەیە ئینجا مەرج نییە هەموو 24 سەعاتێک لەوانەیە لە شەو ڕۆژێکا چەند سەعاتێکی سەرمامان هەبێ چوار سەعاتی سەرمامان هەبێ پێنج سەعاتی سەرمامان هەبێ بەڵام ئەبێ جووتیار ئەبێ باخەوان ئەوەی کە ئەیەوێ بە شێوەیەکی هەندەسی جوان باخەکەی بنیات بنێ ئەبێ بە دوای ئەم هەموو زانیاریانە بگەڕێ. ڕاستە دام و دەزگاکان بە ڕاستی کەمتەرخەمن لە خۆمان بە کەمتەرخەمە زانین لە لە ئەو بوارەیە چونکە پێویستە ئەم سەعاتی سەرمایە لەلایەن دەزگا پەیوەندیدارەکانەوە ساڵانە ئیعلان بکرێ، بۆ نموونە لە سنوورێکی وەکوو شاری سلێمانی لە ڕاپۆرتێکی ساڵانە ئیعلان بکرێ بڵێ ئیمساڵ لە شاری سلێمانی سەعاتی بروودە لە دەوروبەری شاری سلێمانی ئەوەندە بووە، 500 سەعات بووە، 600 سەعات بووە یا لە شارباژێڕ 700 سەعات بووە بۆ ئەوەی کە ئەوانەی کە ئەیانەوێ بە شێوەیەکی ئەندازەیی باش باخەکانیان بنیات بنێن بزانن چەنە سەعاتی بڕوودە لەو مەنتیقەیە هەبووە. واتە ئەبێ ئێمە هەموو ئەم خاڵانە ڕەچاو بکەین پێش بنیادنانی باخەکەمان. خاڵێکی کە لە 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 بنیاتنانی باخەکە وەکو وتم ئەبێ بزانین تیشکی خۆرمان چەنەیە، ئاستی باد چەنەیە، خێرایی بامان چەنەیە، لەگەڵەوە ئەو خاکەی کە ئەمانەوێ دارەکەی تیا بڕوێنین پشکنینیش بۆ خاکەکە بکەین بەڕاستی لە لە وڵاتی ئێمە کەم پشکنین ئەکرێ بەڵام ناکرێ هیچ باخێک ئەگەر بمانەوێ بە شێوەیەکی ئەندازەیی بە شێوەیەکی هەندەسی بۆ بۆ بوارە ئابووریە گشتیەکە بیڕوێنین بێ پشکنینی خاک ئێمە درەختەکانمان بڕوێنین. باشە جا ئێستا لە پاڵ هەموو ئەم خاڵانەیە کە بەڕێزت باست کرد ئایا خاڵی دیکە هەیە هۆکاری ئەوە بێت بەری دارەکان، بەری دارە بەردارەکان کەم بکاتەوە بەدەر لە ئەوەی کە لەوانەیە ئەو سەعاتی سەرمایە دابین نەبووبێت هۆکاری دیکەش لە پشتیەوە بێ؟ تەبعەن کەم کردنەوەی بەر، کەم کردنەوەی یا کەم کردنەوە هۆکار زۆرن بەڵام ئەمانە هۆکاری سەرەکین هەندێ هۆکاری کە هەیە. مەبەستم ئەوەی کە جووتیارەکە خۆی ڕۆڵی تیا هەبێت. لە. ڕێنماییەکی کشتوکاڵی هەیە یا باخداری لەم وەرزە جوتیارەکان، باخەوانەکان پێویست بکا ئەنجامی بەن، بەڵام لەوانەیە باش ئەنجام نەدانی هۆکار بێ بۆ بەری کەم؟ دیارە ڕێنمایی کوشتتوکاڵی ساڵانە خولی هەیە بۆ جوتیارەکان بۆ ئەوی کە لە ناوچەکانە هەندێک خولی ڕاهێنان هەیە بەڵام ڕاستە خولەکان وەکو وەکو پێویست نییە بەڵام ئەکرێ جوتیاریش ئەوانەی کە باغ بنیادەنێن خۆیان بە دوای زانیاریەکانە بگەڕێن لە وڵاتی ئێمە کەشناسی لە هەموو سنوورەکانا مەحەتەی ویستگەی کەشناسیمان هەیە ئەکرێ ئەم زانیاریانە جوتیار لە ویستگە کەشناسیەکان کۆیان بکاتەوە کۆیان بکاتەوە بۆ ئەوەی کە باخەکەی ڕاستە جوتیار لەوانەیە هەموو ئەو زانیاریانە نەتوانێت تۆمار بکا بە بۆ ئەوەی کە بزانێت کەش و هەوای مەنتیقکە چەنە بەڵام ئەکرێ لە مەحەتە کەشناسیەکان لە فەرمانگە کشتوکاڵیەکان سەردان بکا بۆ ئەوەی کە بزانێ ئاووهەوای ناوچەکە چۆنە و چ درەختێک بۆ ئەو ناوچەیە گونجاوە؟ جا مەبەستم بمبورە قسەکەی بەڕێزت ئەبووم کاک لوقمان ئەوە بوو بۆ نمونە ساڵی وا هەیە ئێستا بەڕێزت ئەڵێی سەعاتی سەرما ئەگەر پڕ نەکاتەوە درەختەکە کێشەی بۆ دروست ئەبێت ساڵی وا هەیە سەرماکە ئەوەنە زۆرە درەختەکە سەرما ئەیبا بۆ نمونە هەر ئەوەی کە جوتیارەکە کەشێکی وا دروست بکات هەنێک جار ئەکرێ کۆنترۆڵ بکرێت نەیەڵی سەرمای بێ بۆ نمونە چەند ساڵێک بێت لەسەر لە فەڕەنسا ئاگریان داگرسان لە بەینی درەختەکانە بۆیە کە هەر نەبێ نەبێ تۆزە ڕەزەکان بە تایبەت سەرمانەیان بە بەڵام ڕێگەی تر هەیە لە زستانە پێویست کات باخەوانەکە ئەنجامی بە باش ئەنجامی نا کار بکاتە سەر ڕێژەی بەرەکە. بە تایبەت لە ئێستای کە لە مانگی دووەین. تەبعەن پارێزگاری کردن ئەچینە مانگی دوو. پارێزگاری کردنی درەختەکان لە سەرما وەکو وتمان ئەو درەختە گەڵاوەریوانە لە گەشە ئەوەستن و بەرگەی ئەو نزم بوونەوەی پلەی گەرمایە ئەگرن. هەندێک گرفت هەیە هەندێک ساڵ ئەگەر پلەی گەرما زۆر دابەسێ درەختەکان تووشی هەندێک گرفت دەبن. تەوان لە وڵاتانی لە وڵاتانی دەرەوە کۆمەڵێ ڕێگە بەکارێنن بۆ پارێزگاری کردنی درەختەکان لە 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 سەرما ئاگرکردنەوە ئاگرکردنەوەی زۆر ئەکرێ دووکەڵێک ئەکرێ جووڵەی هەوا یەکێک لە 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 ڕێگەکان بۆ ئەوەی کە تووشی بەستن تەوان ئەمە لەو حاڵەتانەیە دروست دەبێ کە بەستن بەستنی زۆر ئەبێ یەکێک لە گرفتەکانی سەرمابردن لە وڵاتی ئێمە ئەو سەرمایانەیە کە لە بەهارێکی درەنگە دوای ئەوەی کە درەختەکانمان دەست بە جوڵە ئەکەنەوە، دەست بە گەشە ئەکەنەوە، سەرمایەک دێ کە ئاو لە ناو درەختەکانایە تووشی بەستنە بێ و درەختەکان تووشی تەقینە بن، ئەمە ئەمە گرفتێکی گەورە دروست دەکا بۆ باخکەوانەکان. تەبعەن ئەو ڕێگایانەی کە جووتیار پەیڕەوی بکا ئەکرێ بە ئاگرکردنەوە بە دووکەڵ ئەم کاریگەری سەرمایە کەم بکاتەوە. تەنانەت هەندێک جار جوڵەی با یانی تەنانەت ئەکرێ پانکەی بەڵام تا ئێستا لە وڵاتی ئێمە ئاگرکردنەوە من لە چەند شوێنێک بینیومە لە باخەکانە ئەمەیان ئەمەیان کردووە لە بەڵام تا ئێستا جوڵەی با نەتواندراوە وەکو پێویست ئیستیفادەی لێ بکرێت تەنانەت ئەکرێ پێش ئەوەی ئەمە بێت بەڕاستی پلەی گەرما ئەو گۆڕانکاری بەسەرا نایە کە جوتیار زۆر پەنا بۆ بۆ ئەم حاڵەتانە بەرێ ئەوەی کە بینیومانە و لە وڵاتی مە لە ساڵی 2022 پلەی گەرما تا ناقسەن لە ناو شاری سلێمانی تا ناقسەن سیانزە هات درەختە گڵاوەریوەکانمان تووشی گرفتێکی زۆر لەو بابەتە نەبوون بەڵام ئەو درەختانەی کە لە کەش و هەوای خۆیانە ناڕوێندرێن و ئێرە ژینگەی ئەوان نییە بۆ نموونە داری لە ناو شاری سلێمانی داری مزرەمەنییەکان، داری یوکالیپتۆس، لە دەرەوەی زەیتوون شار بە لە هەمان شێوەیە شارباژێڕ مامۆستا زەیتوون؟ داری زەیتوون لە هەندێ شوێن ئەم دارانە گرفتی سەرمابردنیان بۆ بۆ دروست بوو. چون من ڕاست نموونەی زەیتوونم لایە زەیتوونەکە بە تەواوەتی باخەکە وشک بووە بەهۆی سەرماوە لە سەرما وا لە زەیتوونەکە وشکی کات؟ بەڵێ. بەس بەس بەفری لەسەر ماوەتەوە. لە ساڵی 2022 لە شارباژێڕ من خۆم باخی زەیتونم بینیوە بە تەواوی بە سەرما وشک بوو. بەڵێ باشە باشە. جا ویستم ڕەوەند ئەو پرسیارە لە بەڕێزی بکەم کە هەتاکو ئا ئێستا ئەگەر تیشک خەینە سەر سەعاتی سەرماکە بۆ با بڵێین بواری باخەوانی لە هەرێمی کوردستان کەشوهەواکە چۆن بووە؟ تا ڕادەیەک بە پێی بەراوردی ساڵانی پێشوو سەعاتی سەرماکە پڕ بووەتەوە یان هێشتا نا؟ ئیمساڵ سەرما کەمتر بوو بەراورد بە ساڵانی کە، بەڵام ئێستاش کاتمان ماوە بۆ ئەوەی کە ئەو سەعاتی سەرمایە بۆ درەختەکانمان هەبێ. لە ناوەڕاستی زستانین. ئێستاش کاتمان ماوە چونکە پلەی گەرما وەکو وتم لە خوار حەوتەوە لەوانەیە لە بۆ نموونە لەو مەنتیقانەی کە بە زۆری ئەو باخانەی تیایە کە پێویستیان بە سەعاتی بڕوودە هەیە، ئێستا کات کات ماوە و ئەو دارانەش. ئیشەڵا لەو ئەو کاتە تێپەڕێنن. مامۆستا ڕێژەی بارانبارینمان چۆن بووە ئەمساڵ بەراورد بە ساڵی ڕابردوو لە هەمان بەروارە؟ ڕێژەی ڕێژەی باران بارین من لە ئەوەی کە بەراوردم کردووە لە هەندێ مەنتیقە زیاترە بۆ نمونە لە لە شارباژێڕەوەی کەلامە تا ئێستا 500 ملیم باران باریوە 500 ملیم باران باریوە بەراورد بە پار پێم وایە ئەکرێت بڵێین ڕێژەیەکی باشە؟ باشترە بەڵێ مەترسی لەسەر نییە بۆ ئەمساڵ؟ باشترە لە ساڵی ڕابردوو دارە ڕێژەی باران بارین گۆڕانکاری بە بەسەرایە لە ساڵێک بۆ ساڵێک چونکە بەرامبەر بەراورد بە ساڵی ڕابردوو تا ئەم کاتە تا ئەم بەروارە تقریبا 100 ملیم زیاتر لە ساڵی ڕابردوو باران باریوە و لە لە مەنتیقەکانی کەش بەراورد بە پار زۆرینەی شوێنەکان لە ساڵی ڕابردوو تا ئەم کاتە باشترە. باشە باسی باخمان کرد بەڵێ. ڕەزیش بە هەمان شێوەیە؟ بەڵێ. چی بکەن جوتیارێک ئەگەر بیەوێت ڕووبەرێکی زەوی لەبەر دەستا بێ بیکا بە ڕەز پێویستە چی بکات لە سەرەتاوە؟ تەبعەن ڕەز ئەبێ لەو مەنتیقانە بیڕوێنێ کە گونجاون بۆ ڕەزەکان. ئەبوایە وزارەتی کوشتوکاڵ جوغرافیایەکی کوشتوکاڵی هەبوایە بۆ نمونە دەستنیشانی ناوچەکانی بکردایە کە کام ناوچەیە گونجاوە بۆ چ جۆری دارێک. بەڵام ڕەز سەعاتی بڕوودەی بۆ مێوەکان تەقریبەن لە سەد بۆ 300 سەعاتە و وڵاتی ئێمە وڵاتێکی زۆر گونجاوە بۆ کردنی مێو و داری مێو هەر یەکێکە لە دارە سروشتییەکانی ئەم ناوچەیە یانی ئێمە شانازی بەوە بکەین ڕاستە ئێمە لەو لەو ناحیەوە نەمانتوانیوە بە بە بەی خۆمانی بزانین ئیدنا هەموو ئەو دارانەی کە هەموو ئەو ئەسنافانەی کە چۆتە ئەوروپا لە مەنتیقەی ئێمەوە لەم کوردستانی ئێمەوە چۆتە لەم کوردستان و تەقریبەن تا ورمێ و ئەو مەنتیقانە چۆتە وڵاتانی ئەوروپا ئەو سنفانەی کە ئێسا لە عالەما وڵاتی ئێمە زۆر گونجاوە بۆ داری مێو ڕەزەکان بەرهەمێکی باشن کە جوتیار ئەتوانێت لە هەموو کاتا سوودی لێ ببینی واتە بەرهەمێک نییە تەنها لەو کاتانەی کە پێگەی بتوانێت بیخاتە بە تەنها تەنها مشکلەی بازاڕکردنی هەبێت توانێت بە چەندین ڕێگە بۆ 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 کاتێکی کە بیکا بە مێوژ بیکا بە دۆشاو بیکا بە هەندێ شتی کە بۆی کە لە لە کاتەکانی کەیا بتوانێت بە بازاڕی بکا تاوان ئەوانیش گرفتی سەرمابردنیان هەیە ڕەزەکان هەندێک جار تووشی سەرما ئەبن بەڵام ئەوەی کە من خۆم تەجروبەم کردووە لە مێوەکانە وا باشترە وا باشترە ئەو ڕەزانەی کە لە تەختاییەکانە بنیادەندرێن لە پایزانە نەبڕدرێن چونکە ئەگەر چڕ و پڕ بێ تۆزێ پارێزگاری لە سەرما ئەکا و هەم کاتی بەهار کاتی بڕینی ئەتوانی ئەو لقانە ئەو لقانەی کە ساغن ئەوانە بهێڵیتەوە بەڵام قەدپاڵەکان تۆزێ گرفتێکی سەرما سەرما بردنیان کەمتر هەیە لەبەرەوەی کە وەکو ئەو ڕێگەی کە باسم کرد بۆتان لە کاتی سەرمایە لەم قەدپاڵانە هین هەیە جوڵەی با هەیە کاتێک کە جوڵەی با هەبێ مەترسی سەرما بردن لەسەر درەختەکان کەمتر ئەکاتەوە واتە ئەو درە ئەو ئەو مێوانەی کە لە دەشتاییەکانا ئەڕوێن وا باشە لە پایزانا نەبڕدرێن لە لە بەهارانا ببڕدرێن بۆ ئەوی کە هەم چڕی و پڕی مێوەکان پارێزگاری لە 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 مێوەکە بکا و هەم لە بەهاریشا هەوڵبەی ئەو لقانە بێڵیتەوە کە ساغ و سەلامەتن و لە سەرما دەرچوون. زۆر باشە بەڕێزت ئاماژەت بۆ ئەوە کرد باخ ئەگەر بمانەوێت بەروبوومێکی باشی هەبێ بێ بە شێوەیەکی زانستی شوێنەکەی دیاری بکرێت و هەروەها جۆری دارەکەش بە پێی ئەو تایبەتمەندیانەی بەڵێ زەویەکە یا ناوچەکە بۆی هەڵبژێردرێت ئەوەنەی کە بەڕێزت بەدواداچوونت کردبێت ئایا دارێکی دیکە هەیە کوردستان ناوچە جیاوازەکان ئەم ئامادەییەی تیابێت کە لە ئێستایا لەوێ بیڕوێنن، بەڵام هەتاکو ئێستا کاریان لەسەر نەکردبێت، بەوەی کە ئەمە بیرۆکەیەک بێت بۆ جوتیارەکانی، بۆ باخدارەکانی ئێمە کە لەمە بەدواوە ئیشەڵا کاری لەسەر زۆر بکەن. ڕوون نەبوو پرسیارەکەت مەبەست. بۆ نموونە ئێستا داری تر هەیە بەرهەمی تر هەیە کە لە کوردستان گرنگی پێنەدرابێت، سەوز نەکرابێ، بەڵام ئەم ئامادەییە لە ناوچە جیاوازەکانی ئێمە، لە خاکی ئێمە، لە کەشوهەوای ئێمە هەبێ، ئەو دارە بهێنرێتە کوردستان بڕوێنرێت، دارێکی تازە هەیە لە دەرەوە کە لێرە هێشتا کاری لەسەر نەکرابێ، بەڵام ئەو ئامادەییە لە ژینگەی ئێمە هەبێت کە بیڕوێنن؟ من وەکو خۆم لەگەڵ هێنانی دار ئەبێ بەڕاستی هە نەک هەر دار، هێنانی هەموو ڕووەک و تۆوێک و سەوزەیەک ئەبێ بەڕاستی بە بە نیزامێکی زراعیا بێ ئەبێ توێژینەوەی چەندین ساڵی لەسەر بکرێ ئینجا بخرێتە بەر دەستی خەڵک نەک دارێکی زینە یاخود دارێکی بەردار لە وڵاتانەوە تۆ یەکسەر بیەنی لەم پارێکی زۆری پێ بەی لەم وڵاتەی ئێمە بەیڕوێنی ئێمە خۆمان خاوەنی ڕووەک و درەخت و سەوزەی باشین ڕاستە پێویستە داری کەش بهێنرێتە وڵاتی ئێمەوە، بەڵام ئەبێ بەم ڕێگەیە درەختەکان بێتە وڵاتی ئێمەوە، ئەبێ توێژینەوەی لەسەر بکرێ، هەر درەختێک، هەر تۆوێک، هەر ڕووەکێک بێتە وڵاتی ئێمە، ئەبێ چەند ساڵێک لە بەڕێوەبەرایەتی توێژینەوەکان توێژینەوەی لەسەر بکرێ، ئینجا بخرێتە بەر دەمی خەڵک و خەڵک بیچێنێت. لەبەر ئەوە ئێمە خاوەنی ئەسنافێکی باشین. لە حەزەکەم شتێکت بۆ باس کەم لە ساڵی دوو هەزارەکانە هەندێ ئەسنافی قۆخی باش کە ئی وڵاتان بوو بەرهەمێکی باشی هەبوو قۆخ و قەیسی ئەوانە هاتبووە وڵاتی ئێمە کە ئەسنافی وڵاتان بوون و بەرهەمێکی زۆر باشیان هەبوو. بەڵێ. جوتیارەکانیش لە ماوەی چەند ساڵێکا ئەو بەرهەمانەیان کرد لە لە ناوچەکانە. بە هاتنی یەک سەرمایەک لە لە ساڵی 2003 و چوار و ئەوانە لە لە بەهارا هەموو ئەم دارقۆخانە وشک بوو. تەنانەت جوتیار هەبوو ساڵی ڕابردوو دەیان تەن قۆخی هێناوەتە بازاڕ یەک داریشی بۆ نەمایەوە. چونکە ئەم دارانە ڕاستە لەوانەیە چەند ساڵێک کەشوهەوایەک لەبار بووبێ بۆ ئەم، بەڵام ئەم لەگەڵ کەشوهەوا گشتییەکەیا ڕانەهاتووە، یانی بە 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 گۆڕانکارییەکی کەم هەموو ئەم دارانە وشک بوون. لەبەرئەوە ناکرێ بە بینینی دارێک لە لە وڵاتێک یا بە بینینی شتێک ئێمە بڵێین ئەم دارە یەکسەر بۆ کەش و ئاووهەوای ئێمە گونجاوە، یەکسەر پلەی گەرما. لەوانەیە ئەم دارە بەرگەی نەخۆشی نەگرێ. مەرجیش نییە هەر کەش و ئاووهەوا، چونکە هەندێ درەخت هەیە لەگەڵ تەنانەت لەگەڵ زیندەوەر و نەخۆشیەکانی ئێرە ڕاهاتووە بەرگەگرتنی باشترە. دار بەڕوویەک دار بەڕوویەک لەم وڵاتی ئێمە بەرگەی سەدان نەخۆشی و بڕین و سووتان ئەگرێ، بەڵام دارەکانی کە بە گۆڕانکاریی کەش و ئاووهەوا یا بە شتێک یەکسەر لەناوەچن. لەبەرئەوە من لەگەڵ ئەوەیام ئەگەر دارێکی باشیش هەبێ بێتە وڵاتی ئێمە ئەبێ بەم ڕێگەیە بێ نەک من لەگەڵ هێنانی و هاوردەکردنی ئەو شێوازە هاوردەکردنی دار و گوڵەیان نیم کە ئێستا بەم شێوەیە یەتە وڵاتی ئێمەوە بە تایبەتی ئەو دارانەی کە بە گڵەوە دێنە وڵاتی ئێمە چونکە ئێمە خاکێکی بە پیتمان هەیە و خاکێکی پاکمان هەیە ناکرێ وڵاتەکەی خۆمان خاکەکەی خۆمان پیس بکەین بەهۆی هێنانی گڵەوە کە هەندێک جار هەندێ نەخۆشی لە هەندێ جێگە بڵاو بۆتەوە بەهۆی هاوردە کردنی ئەم ئەم دارانەوە ئەم شەتڵانەوە کە نەخۆشیی خراپ کە چارەسەر کردنی بۆ ئێمە زۆر زەحمەتە. باشە باسی بنیادنانی باخ و ڕەزمان کرد باسی ئەومان کرد کە کەشوهەوایەکی گونجاوی بۆ هەڵبژێرین پاشان بڕیار بەین کە ئێمە چ نەمامێک بۆ ئەو زەویە ئەبەین و و ڕەز و باخەکەی لەسەر بنیادەنین بەڵام کەی گونجاوە کە ئێمە ئەم پرۆسەیە ئەنجام بەین؟ ئێستا وا بەرەو مانگی دوو ئەڕۆین، لە مانگی دووە کاتێکی گونجاوە بۆ ڕواندنی نەمامەکان؟ تەبعەن ئەمە چەند خاڵێ بوو باسم کرد، وەکو وتم ئەبێ پشکنین بۆ خاکەکەشمان بکەین بزانین خاکەکەمان مەوادی عزوی چەنەیە و پی ئێچی خاکەکەمان چۆنە و بزانین لە ڕووی فیزیاییەوە لە ڕووی شیمیاییەوە خاکەکەمان چۆنە ئەبێ دوای ئەوەی کە پشکنین تەنانەت ئەبێ پشکنین بۆ بۆ ئەو ئاوەش بکەین کە ئێمە باخەکەی پێ ئاوەین ئەمە هەموو ئەمانە ئەبێ ئەبێ ڕەچاو بکەین دوای ئەوەی کە ئەمانەمان ئەمانەمان ڕەچاو کرد تەبعەن ئەبێ ئەوەی کە باخ بنیات دەنێ ئەبێ بیر لە بازاڕ بکاتەوە ئایا بازاڕێکی باش هەیە بۆ ساغکردنەوەی بەرهەمەکانی و ئایا کرێکاری دەست دەکەوێت چەنە دوورە لە بازاڕەوە هەموو ئەمانە ئەبێ بیر لەوە بکاتەوە ئینجا باخێک بە شێوەیەکی زانستی ئینجا بیر لە جۆری دارەکان بکاتەوە کە لەو مەنتیقەیە ڕوێنێ و بە چ شێوەیەکی هەندەسی دارەکان ئەڕوێنێ و چی پێویستە بۆ پارێزگاری کردن لە لە باخەکەی. بەڵێ ئێستا کات ماوە تەمەن ڕواندنی دارەکان دارەکان وا باشە لە ئەو قۆناغەیا بڕوێن کە لە گەشەیان ئەوەستێ، بۆ نموونە دارە گەڵاوەریوەکان لە کاتێکا بڕوێندرێن کە گەشەیان ئەوەستێ. ڕواندنی دار لە ناوچەیەکەوە بۆ ناوچەیەکی کە جیاوازە. یانی لە ئێمە کەشوهەوایەکی تۆزێ جیاوازمان هەیە لە وڵاتی ئێمە. بۆ نموونە لە ناو شاری سلێمانییە ئەگەر دارێک لە ئێستایا بۆ نموونە ئێستا کە کاتی ڕواندنی دار نیە چونکە ناکرێ لە وەرزە ساردەکانە ئەو کاتەی کە پلەی گەرما دائەبەزێ یاخود ئەو کاتانەی کە گەرمە بە هیچ شێوەیەک دارەکان بڕوێندرێ بەڵام دارە گەڵاوەریوەکان وا باشە لەو کاتانەیە بڕوێنن کە گەشەیان وەستاوە بەڵام وەکو وتم لە ناوچەیەک بۆ ناوچەیەکە لە مەنتیقە گەرمەکان ئەکرێ ئەم دارانە لە پایزا بڕوێندرێ دوای بارانی پەڵە ئەکرێ بڕوێندرێ بەڵام لە ناوچە کوێستانەکان من لەگەڵ شارباژێڕ بە نموونە بۆ نموونە شارباژێڕ من لەگەڵ ڕواندنی دارا نیم لە پایزە وا باشترە لە بەهارا بڕوێندرێ دوای نەمانی سەرما کۆتایی مانگی دوو ئەکرێ بەوە بڵێین؟ لە دوای مانگی دووەوە بڕوێندرێ پێش ئەوەی چرۆ بکا گەڵاوەریوەکان بەڵام ئەوانەی کە هەمیشە سەوزن ئەتوانی هەموو کات بیانڕوێنی ماعەدا لە سەرما و گەرمایا نەبێ چونکە ئەمانە لە سەتڵان ئەوانە لە لە هینی تایبەتان ئەتوانی لەو کاتانەیە بیان ڕوێنی ئەم ئەم دارانە بەڵام لە کاتی ڕواندنە یەکێ لە گرفتەکانی وڵاتی ئێمە ڕواندنی دارەکان بە شێوەیەکی هەندەسی باش و بە شێوەیەکی زانستی دارەکان ناڕوێنین ڕواندنی دارەکان بەڕاستی ئەبێ کەش و هەوایەکی لەباری بۆ بگونجێنی واتە ئەبێ زەویەکەت ئامادە بێ و باش بێ و چاڵێکی باشی بۆ ئامادە بکەی بۆ بۆ ڕواندنی. بەڕاستی ڕواندنی دار و درەخت ئێمە هەر با نەیکەین بە ئەرکی جووتیار، من ئەمە بە ئەرکی هەموو تاکێکی ئەزانم، چونکە ئەبێ هەموومان بەشدار بین لەم ئیشەیە، هەر کەس بە پێی بە پێی توانای خۆی، بە پێی جێگەکەی خۆی مەجالی هەبوو گوڵێ بڕوێنێ، جێگەی هەبوو دارێ بڕوێنێ، دوو دار بڕوێنێ، دارێ بڕوێنێ کە توانای بەرگەگرتن و مانەوەی هەبێ. دارێک بڕوێنێ کە چونکە پارێزگاری کردن لە ژینگە بەڕاستی ئەبێ ئەم وشیاریە لە لای خەڵک بە شێوەیەک بێ کە هەمومان بە ئەرکی خۆمانی بزانین نەک تەنها بە ئەرکی کۆمەڵی خەڵکی بزانین ئەوانی کە لەم بوارەیە کارەکەن یا لە باخچەکانە کارەکەن هەمومان پارێزگاری لە ژینگە بکەین و بە ئەرکی خۆمانی بزانین.